وەرە بەختیاری قورئان ببینە. مەدرەسەی عیلم و عیرفان قورئان، باغ و بەهاری دڵان قورئان. بۆ شادمانی و سەربەرزی هەردەم، چرای گەشاوەی ژیان قورئان. بۆ شادمانی و سەربەرزی هەردەم، چرای گەشاوەی ژیان قورئان. ئەی قورئانەکەم تا جوان سەعدوڵڵا مەسعود. زۆر سوپاس بۆ بەڕێزیان خوای گەورە پاداشتیان بداتەوە. داوا لە بەڕێز حەمید خالید عەباس نوێنەری پارێزگاری سازان موعتەسیم خەتاب. پەروین عەبدولکەریم حەمەدەمین. ڤیان شەمسەدین عەبدولڕەحمان.